دەستێکی ڕەش، دەستێکی نادیار ئەمشەو هەڵساوە ئەم دارانەی هەمووی شکاندووە. ڕۆژانە و هەر جار و لە کوچە و کۆڵانێکی شارەزوور، دیمەنی چەندین داری شکاو و باخچەی وێرانکراو و شوێنی گشتی پەراوێزخراو دەبینیت. سەرۆکی شارەوانی شارەزووریش سەرەڕای پشتڕاستکردنەوەی بوونی دەستێک لە پشت زیان گەیاندن بە شوێنە گشتییەکان، بەڵام ناشیشارێتەوە بەهۆی قەیرانی دارایی و نەبوونی کارمەندی پێویست لە سنووری شارەوانی، نەیانتوانیوە سنوورێک بۆ ئەو حاڵەتە نەخوازراوە دابنێن. خەڵک دراوە بە دادگاوە چاودێری کراوە، بەڵام لەبەرئەوەی وەک گوتم شوێنەکان زۆرن و فەرمانبەرمان کەمە و دەوامەکەیش کەم بۆتەوە وەکو پێویست ناتوانین بیانپارێزین، نەک هەر پاراستنەکەیش هەر گرفتی کەشمان هەیە لە ئیدارەدانەکەیشی بۆ نمونە ئیدارەدانی ئاودانە، ئیدارەدانی بەخێوکردنە لەوەشا گرفتمان هەیە هەر نەک لە پاراستنەکەیشا بێ، بۆیە پێویستە هاوڵاتی خۆی بە خاوەنی بزانێ، گەر هاوڵاتی خۆی بە خاوەنی بزانێ ئیتر ئێمە لە کێی بپارێزین، بەڵام بەداخەوە. موجتەمەعیش هەر وایە کۆمەڵە خەڵکی تێکەوێت کە هەست بە مەسئولیەت ناکا بەڵام هەقە ئەو ئێمە حکومەت کارێکی وا بکا کە ئەو کۆمەڵە خەڵکە کەم کرێتەوە بەڵام ئەوەی کە من ئەیبینم ڕۆژ بە ڕۆژ خەڵک زیاتر زیاتر ئەکا بۆ نەپاراستنی شوێنە گشتیەکان. بەشێک لە باخچەکان لە سنووری شارەزوور و قەزای دەربەندیخان لەلایەن کەسانی دەستڕۆیشتووەوە داگیرکراون و بۆ وەستانی ئۆتۆمبێل و پڕۆژەکانی وەبەرهێنانیان بەکاردەهێنرێت. پارێزەرێکی ژینگە هۆکاری تەشەنەکردنی ئەم حاڵەتانە بۆ نەبوونی پەروەردەیەک بۆ پێگەیاندنی تاکی بەرپرسیار دەگەڕێنێتەوە کە پێویستە خێزان و قوتابخانەکان بەو ئەرکە هەڵبستن. دیارە باخچە و پارکەکان موڵکی گشتین، هیچ جیاوازییەکی نییە لەگەڵ ئەو باخچانەی کە هاوڵاتییەک لە بەردەم دەرگاکەی خۆیا یاخود لەناو حەوشەی ماڵەکەی خۆیا خاوەندارێتی لێکات، بەڵام پرسیارەکە ئەوەیە بۆچی خەڵک دەستدرێژی ئەکاتە سەر بڕینەوەی درەخت یاخود شکانەوەی درەخت لە ناو باخچەکانە یاخود تێکدان و شێواندنی ئەو سیما دەستکردەی کە لە ناو باخچە و پارکەکانە دروست کراوە لە ڕاستیە ئەمە گەڕێتەوە بۆ لایەن یان نەبوونی پەروەردەی ژینگە یان نەبوونی پەروەردە لە ناو خێزانەکان یاخود لە ناو قوتابخانەکان بۆ ئەوەی کە تاکێکی بەرپرسیار دروست بکات و بەرپرسیارانە مامەڵە لەگەڵ ژینگە و لەگەڵ ڕووبەرە سەوزایەکان بکا و لە هەمان کات ڕۆڵی پۆلیس و ڕۆڵی دادگاکان بۆ ئەوەی کە ئەم کەسانە نادۆزنەوە و یاخود ئەیان دۆزنەوە بەڵام سزای توندیان نادەن بۆ ئەوەی کەمانە ببن بە نمونەیەک بۆ ئەوەی خەڵکانی تر نەتوانن کارەکانی ئەوان دووبارە بکەنەوە و لە هەمان کاتا بە جۆرێکی تر حکوومەت خۆی یان بەشی باخچەکان یان سەرۆکایەتی شارەوانی دەرفەتی ڕەخساندووە بۆ خەڵکانێک کە کە دەستدرێژی بکەنە سەر باخچەکان و سەر پارکەکان بۆ ئەوەی کە بیکەن بە شوێنی وەستانی ئۆتۆمبێل یاخود ئەوەی کە ڕەگەزەکەی بگۆڕن بۆ شوێنی نیشتەجێبوون یاخود ئەوەی کە بیکەن بە شوێنێک کە شوێنی بازرگانی بێت. نەبوونی سزایەکی دادگەر بۆ ئەو کەسانەی دیمەنی گشتی شار و ناوەندە فەرمییەکانی سەر بە حکومەت تێکدەدەن، بۆتە پاڵپشتێکی خراپ بۆ زیاتر زیان گەیاندن پێیان و قورسترکردنی ئەرکی کارمەندانی پاکژکەرەوەی ژینگە، کە سەرەڕای دواکەوتن و پاشەکەوتکردنی مووچەکانیان، ڕۆژانە پێویستە چەندین کاتژمێر سەرقاڵی خاوێنکردنەوەی ئەو شوێنانە بن کە لە درەنگانێکی شەو و دوور لە چاوی هاوڵاتیان و هێزە ئەمنییەکان، چەندین کەسانی نابەرپرس دەکەونە وێزەی سرووشتی دەستکردی شارەکە. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام. شارەزوور.